نهێنی نوێ لەسەر هەڵبژاردننی داهاتوو ئاشکرا دەبێت. ئەنجامی ڕاپرسیەک لەبارەی هەڵبژاردن دەسەڵاتی تووشی شڵەژان کرد. بەپێی نوێترین ڕاپرسی ڕێژەی بەشداریکردن لە هەڵبژاردننی پەرلەمانی کوردستان بەرز دەبێتەوە. دامەزراوەی ڤیژن بۆ توێژینەوەی ستراتیژی لە نوێترین ڕاپرسیدا دەڵێت ڕێژەی بەشداریکردنی دەنگدەران لە هەڵبژاردننی خولی شەشەمی پەرلەمانی کوردستان کەوا بڕیارە لە 20 دەی 2024 ئەنجام بدرێت بەراورد بە هەڵبژاردننی ڕابردوو بەرز دەبێتەوە. ڕاپرسی دامەزراوەکە ئاماژە بەوە دەکات ڕێژەی بەشداریکردن لە هەڵبژاردننی پەرلەمانی کوردستان لە بازنەی هەولێر 65% دەبێت، لە بازنەی سلێمانی 55% دەبێت و لە بازنەی هەڵەبجە 69% دەبێت. بەڵام ئەنجامی پارێزگای دهۆکی تێدا نییە. بەهۆی ئەوەی ئاسایشی پارێزگای دهۆک ڕێگر بوونە لە ئەنجامدانی ڕاپرسیەکە. دامەزراوەکە دەژڵێت ئەم ڕێژانە دەری دەخات کە بەشداریکردن لە هەڵبژاردننی خولی شەشەمی پەرلەمانی کوردستان زیاتر دەبێت بە بەراورد بە هەڵبژاردننی 2018 کە ڕێژەی بەشداریکردن 59% بوو. هەروەها لە هەڵبژاردننی 2021 ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕێژەی بەشداری لە پارێزگای سلێمانی و هەڵەبجە 40.7% بووە، لە پارێزگای هەولێریش 50.8% بووە و لە پارێزگای دهۆکیش 58.8% بووە. جێی باسا بەپێی زانیاریەکانی ستاندەر یەکێک لەو ئامانجانەی دەسەڵات بۆ هەڵبژاردننی داهاتوو هەیەی ئەوەیە کە بەشداری هاوڵاتیان لە دەنگدان کەم بێتەوە، چونکە زۆرینەی ئەوانەی بایکۆت دەکەن لە خەڵکی ناڕازی. ئەگەر ڕێژەی بایکۆت بەرز ببێت ئەو دەنگانەی ئەوان بەدەستی دەهێنن کە تا ڕادەیەک جێگیرە کورسی زیاتری پێدەهێنن، بەڵام ڕێژەی دەنگدان زیاتر بێت بەهای کورسی بەرز دەبێتەوە، دەنگەکانی ئەوانیش بەهای کەمتر دەبێتەوە. جێی باسا بەهۆی ئەوەی هەڵبژاردننی ئەمجارە لەلایەن بەغدا سەرپەرشتی دەکرێت و کۆمەڵێک گۆڕانکاری زۆری تێدا کراوە، ئاماژەکان بۆ ئەوەن خەڵکی ناڕازی زیاتر بەشداری بکات و قەبارەی دەسەڵات بچووکتر ببێتەوە.